الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. لەم شەو موبارەکە و سەرەتای ئەم وتارە بە دە سەڵەوات بە دیداری پێغەمبەر صلی اللە علیە وسلم دەست پێ ئەکەین و ئەڵێین اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ونور أبصارنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. هەموو شتێکی ئینسان جێی تێڕامان و تێفکرینە. یەکێک لەو شتانەی کە خوا بە ئینسانی عەتا کردووە زمانە. زمان قسەی پێ ئەکرێ، زمان بێدەنگەی پێ ئەکرێ، زمان چێژ وەرئەگرێ. زمان هەموو ئەو خواردنانەی کە تۆ ئەیخۆیت چێژەکەی لە زمانەوە دەست پێ ئەک. لەوە ئەچێ ملیۆنێ جۆر شیرینی بخۆیت و هەر ملیۆنەکە زمان جێ ئەکات. نەستەرەیەک ئەخۆیت، مەساسەیەک ئەخۆیت، چایەک ئەخۆیت، شیرینیەک ئەخۆیت، خورمایەک ئەخۆیت، هەرچی ئەخۆی جۆری شیرینەکە زمان دیاری ئەکا. زمان 20 جۆر چکلێت بخۆ هەر بیستەکەیت بۆ جیا ئەکات. ئەوە چ نیعمەتێکە خوا بە ئینسانی داوە. یەک پارچە گۆشت ئەم هەموو ئیشە ئەکا. بە بەینی ئەم دانانە یەت و ئەڕوا. جارێک نەبوو دانێ بەری کەوێ، جارێک نەبوو بریندار بێ، ئەو هەموو قسەیە ئەکا، ئەو هەموو گفتوگۆیە ئەکا، جارێک نەبوو وشەکان تێکەڵ کا بەسەر یەک. عولەما ئەفەرموون ئەگەر بتەوێ لە لەزەت تێبگەی، لە چێژ تێبگەی، ئەبێ دیراسەی زمان کەی، ئەبێ لەگەڵ زمانا بژی، ئینجا چێژ وەرئەگریت و ئەزانی چێژ یەعنی چی. بۆیە عولەما فەرموویانە فەرموویانە چێژ چییە؟ زەوق چییە لە ئینسانە؟ وشەیەکمان هەیە لە عەرەبیا پێوتێ الذوق، ئێمە پێڵێن چێژ لە زمانی کوردیە. ئەفەرمێ مباشرة الحاسة الظاهرة والباطنة للملائم والمنافر. ئەفەرمێ حاسەی ظاهری ئینسان کە ئەم زمانەیە لەگەڵ باتنی ئینسان کە زمانێکی تر لە ناو ئینسانا هەیە، چۆن ئەمە چێژ وەرەگرێ ئەویش چێژ وەرەگرێ. ئەفەرمێ بۆ ئەو شتەی کە مولائیمە لەگەڵ تۆیا لەزەتی لێ ئەکەی یا بۆ ئەو شتەی مولائیم نییە؟ چونکە تۆ جاری وا هەیە ئەم زمانە شتێکی تاڵی ئەکەوێتە سەر هاواری لێ هەڵەسێ، زمانەکەی ناوەوە شەر ئەوها. لە قورئانی پیرۆزا باسی ذەوق و چێژ ڕەبتی نییە بە زمانەوە، گەورەترە لە زمان. بۆیە ئەفەرمێ وذوقوا عذاب الحریق. بچێژن عەزاب و زەحمەتی سووتاندن لە جەهەنەمە، یان ئەفەرموێ، فأذاقها اللە لباس الجوع والخوف، باسی لباس ئەکا جل ئەکا، جلی برسیەتی و ترس، خوای گەورە وەهای لێکردن چێژ، باشە چونکە بارە خراپەکەشی هەر ئەوترێ چێژ، چێژ لە برسیەتی، چێژ لە ترس، هەموو ئەمانە پێ وترێ چێژ، لەزەت. ئەگەر بمانەوێت لە زمانی مەعنەویەکە تێبگەین پێویستمان بەوەیە هەندێ سەردی زەمەنی پێغەمبەر بکەین صلی الله علیه و آله وسلم. هێرەقل کاتێ خەبەری 20 ئەوە کەسێک هاتووە لەناو مەککەوە ئیدعای پێغەمبەرایەتی ئەکا، ئەوانش ئەهلی کتابن. وتی بازرگانەکان کە هاتن بۆم بانگ کەن، کە بانگیان کردن سەرقافڵەیان ئەبو سوفیانە. داینیشان کۆمەڵە پرسیاری لەکرد، یەکێک لە پرسیارەکان کە لێی کرد وتی ئەگەر هیچ کەسێک لەمانە کە ئەم ئیمانە ئەهێنن، کە بڕوا ئەهێنن بە محەممەد، ئایا ڕۆژێک لە ڕۆژان پەشیمان ئەبنەوە؟ ڕۆژێک لە ڕۆژان وەهایان لێیە کە هەڵگەڕێنەوە لەم دینە؟ ئەبو سوفیان وتی یەک دانیان هەڵناگەڕێنەوە، عەزابیان ئەدەی، لێیان ئەدەی، برسیان ئەکەی، تونیان ئەکەی، گەرمایان ئەبێ، سەرمایان ئەبێ، ئەبەدەن واز لەو دینە ناهێنن. هێڕەقل وتی هاکذا الایمان اذا خالطت حلاوته بشاشة القلوب، ئیمان ئا بەو شێوازەیە ئەگەر شیرینەکەی چووە ناخی ئینسانەوە، دڵیەوە، ئیتر بە هیچ شێوازێ واز لەو ئیمانە ناهێنێ. ئەگەر لاشەی هەلا هەلا ببێ واز لەو ئیمانە ناهێنێ. ئینجا ئێسە لە لە بیلال تێ ئەگەی بۆ ئەو هەموو ئەو هەموو عەزیەتەی ئەدرێ ئەحەد ئەحەد ئەڵێت و دووبارە ئەکاتەوە لەزەت ئەکا ئەسڵەن لەو عەزابەی کە ئەدرێ. ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ لە دنیایا بەهەشتێک و جەهەنەمێک هەیە. لە دنیایا بەهەشتیش هەیە و جەهەنەمیش هەیە. ئەفەرمێ ئەو غموم و هموم و ئەحزان و ضیقاتەی کە یەنە ڕێت، ئەڵێ عقوبات عاجلە و نار دنیویە، ئەوە عقوبەی خودان جل جلاله کە لە دنیا ئەتدا بە سەریعی و ئاگری دنیان ئەوانە. والإقبال على الله والإنابة إليه والرضا به وامتلاء القلوب من محبته والفرح والسرور بمعرفته ثواب عاجل وجنة ئەفەرمێ ئاگات لێ بێ کاتێ کە ڕوو ئەکەیتە خوا و پەشیمان ئەبیتە و ئەگەڕێیتەوە لای ئەو و پێی ڕازی ئەبیت و دڵێ پڕ ئەبێ لە خۆشەویستی خوا و دڵخۆشی بەو ثەوابەی کە وەری ئەگری ئەفەرمێ ئا ئەمە عاجلی بوشرای ئیماندارە لە دنیا ئا ئەوە بەهەشتەکەی خوایە لە دنیا کە پێتان عەتا ئەکا. کەوابوو ئێمە شتێکمان هەیە پێ وترێ عەقیدە، ئیمان، شتێکمان هەیە لە سەرووی عەقیدە پێ وتێ بەرهەمی ئیمان، بەرهەمی عەقیدە. هەر کەسێ بەرهەمی عەقیدەی نەبینی ئیمانی دانەمەزراوە. هەر کەسێ بەری درەختی ئیمانی نەبینی درەختەکەی بێبەرە دانەمەزراوە. بۆیە مامۆستا سەعیدی نوڕسی کتێبێکی هەیە بە ناوی بەری درەختی ئیمان. چۆن ئەو ئیمانە و عەقیدەی کە دامەزراوە بەروبووم ئەدا، چۆن لەزەت ئەکا، چۆن چێژ وەرئەگرێ. ئیمامی نەوەوی ئەفەرمێ معنی حلاوة الایمان استلذاذ الطاعات وتحمل المشاق یان مشقات فی رضا اللە تعالی. ئەفەرمێ مەعنای شیرینی ئیمان چییە؟ ئەم ئیمانە کە لەزەتی لێ ئەکەی. ئەفەرمێ ئەوەیە لە تاعەتەکان چێژ وەرگری، نوێژی تەڕاویح ئەکەی لەزەت ئەکەی، سوجدە ئەبەی لە خزمەت قورئانا دانی لەزەت ئەکەی، دوعا ئەکەی چێژ وەرئەگری، وە ئەو ناڕەحەتیانەی کە یەنە ڕێت، دەست نوێژێ ئەگری لە کاتی سەرمایە بە پێ ها کەوتویتە ڕێ هاتویتە مزگەوت شەو خەوت لە خۆت زڕاندووە لە پێناوی خوا، ئەم ماندووبوونانە هەر هەمووی تۆ کە لەزەتیان لێ ئەکەی کە ئەیانکەیت و جێبەجێیان ئەکەی ئەوە چێژی ئیمانەکەتە، ئەوە ئیمانەکەیە پاڵت پێوە ئەنێ. ئەگەر نا بڵێی وەڵا کاکە عەقیدە بریتیە لەوە و لەوە و ئەوە بۆم بژمێری ئەوە ناکاتە عەقیدە. ئەو پاڵنەرەیە عەقیدە کە پاڵ بە تۆوە ئەنێ ئەوە حەلاوەتی ئیمانە، ئەوە چێژی ئیمانە. بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیه و سلم باسی ئەم حەلاوەت و شیرینی ئیمانی بۆ کردوین لە حەدیثە فەرمێ چۆن ذاق طعم الایمان کێ چێژی ئیمانی چەشتووە؟ ئەو کەسەی من رضی باللە ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللە علیه و آله وسلم نبیا ورسولا ئەو کەسە چێژی ئیمانی وەرگرتووە کە بە خوا ڕازیە، کە بە ئیسلام ڕازیە، کە بە محمد المصطفی وەکو پێغەمبەر و ڕێنماییکەر بە شوێنەوەیەتی و ڕازیە پێی. هەندێ لە زانایان فەرموویانە لە ئەولیا گەورەکان فەرموویانە وەڵڵاهی کاتی وا بەسەرمانا تێ ئەپەڕێ ئەو کاتانە ئەوەندە لەزەت وەرئەگرین ئەڵێن لە بەینی خۆمانا إن كان أهل الجنة في مثل هذا إنهم لفي عيش طيب ئەگەر ئەهلی بەهەشت ئاوا بێ لەزەت ئەوا وەرگرن بەخوا لە ژیانێکی زۆر خۆشان. ابن تيمية ئەفەرمێ إذا لم تجد للعمل حلاوة في قلبك وانشراحا فاتهمه فإن الرب تعالی شکور لا بد أن یثیب العامل علی عمله فی الدنیا من حلاوة یجدها فی قلبه ئەفەرمێ ئەگەر حەلاوەتی ئیمان و شیرینی ئیمان لە دڵتا نەبوو و دڵت نەکرایەوە دڵت تۆمەتبار کە دیارە ئیمانەکەی چاک دانەمەزراوە بۆیە ئەو لەزەتە ناکا چونکە خوا جل جلاله یەکێک لە ناوەکانی چی الشکور. سبحان اللە ئەو ناوی شەکورە زۆر سەیرە ئاخر تۆ عەبدایەتی ئەکەی بەو هەموو نیعمەتەوە بۆ خوا خوا سوپاست ئەکا. ناوی الشکور یەعنی چی؟ یەعنی خوا جل جلالە سوپاسمان ئەکا لەسەر ئەو کردەوانەی کە ئەیکەین خوا جل جلالە سوپاسمان ئەکا. تەسەور کە تۆ هاتووی لێرە ئەمشەو ماڵی خوا ئاوەدانەکەیتەوە خوا بەو عەزەمەتەی خۆی لە ئاسمانەوە سوپاسی ئەم عەبدە بکا ئەی هاوار. بۆیە ئیبن تەیمیە ئەفەرمێ خوا شەکورە هەر کردەوەیەکت کرد مادام سادقانە لەبەر خوا کردبێتت چێژێکت ئەداتێ لەزەتێکت ئەداتێ ئەفەرمێ ئەگەر ئەم لەزەتەت وەرنەگرت دڵی خۆت تۆمەتبار کە. خۆشەویستمان کاتێک کە بێتاقەت ئەبوو ئەیفەرموو چی؟ ئەرحنا یا بلال بالصلاة یا بالاذان ئەی بیلال بانگێکمان بۆ بە با دڵمان خۆش بێ نوێژ کەین. یا ئەفەرمێ وجعلت قرة عینی فی الصلاة خۆشی من ئارامی چاوەکانی من لەناو نوێژەکانمایە. معاذی کوڕی جەبەل طبعا معاذی کوڕی جەبەل یەکێکە لەو گەنجانەی چەند ساڵێکی کەم 6 ساڵ لە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم ژیاوە. ئەزانن خۆشەویستمان ئەفەرمێ چی؟ ئەفەرمێ كان معاذ بن جبل يوم القيامة بين يدي العلماء برتوة. کەسێکی دەست ڕاست کۆن کێ دەستی زۆر ڕاست لە بەرد وەشان نا بەرد ئافەرم تەواو سێرک کەسێکی دەست ڕاست و زۆر بەقوەت بەردێک هەڵا بە قوەتی خۆی چەندێک ئەکا ئەوەنە ڕەتوە ئەکا ئەفەرمێ لەبەردەم خوایە عولەما کە ئەوسن لە ڕۆژی قیامەتە معاذی کوڕی جەبەل بە ئەندازی کەسێکی ئازا بەردێک هەڵا بە تونی چەندێکە ئەوەندە لە پێش هەموو عولەمایەوە بە 6 ئەم گەنجە ئەفەرمێ اعلمکم بالحلال والحرام لە هەموو سەحابە کێ زیاتر لە حەڵاڵ و حەرام شارەزای معاذ معاذی کوڕی جەبەل. دەی بزانین معاذ لە سەرەمەرگا چی ئەفەرمێ. ئەفەرمێ لە سەرەمەرگا گریانێکی بە کوڵی کرد، زۆر گریا. کێ گریا؟ معاذی کوڕی جەبەل. کێ؟ معاذی کوڕی جەبەل. باشە ئەفەرمێ گریانێکی زۆر گەورەی کرد. ئەوانەی کە بە دەورێ بوون بەزەییان پێ هاتەوە وتیان ما یبکیک، ئەوە چی وای کردوە لە تۆ ئاوا بگری بە کوڵ؟ فەرمووی وەڵڵاهی لە ترسی مردن ناگریم، یەقینم هەیە ئەو دیوی مردنەکەم باشترە، تەنها بۆ چەند شتێک ئەگریم. انما ابکی علی ظمأ الهواجر، بەخوا بۆ ئەگریم ئیتر ناتوانم تونیم بێ لە کاتە گەرمەکانەوە بە ڕۆژوو بم. وقیام اللیل، لەخوا بۆ وەگریم ئیتر ناتوانم لە حزوری خوایە شەو زیندوو کەم و شەو شەو نوێژ کەم، ئەوەم پێ ناکرێ. ومزاحمة العلماء بالركب عند حلق الذکر، و ناتوانم ئیتر لە خزمەتی عولەما بە ئەژنۆوە دابنیشم سوودێکیان لێ وەرگرم کاتێ ذکرێکی خوا ئەکەن و باسێکی خوا ئەکەن جل جلاله. لەم سێ شتە بێبەری ئەبم، لە ڕۆژووی کاتی گەرما، لە شەونوێژی کاتی سەرما، لە دانیشتن لە حەڵقەی ذیکر و خواناسیە لە بەردەم عولەما. ئەمە چ چێژێکە معاذ وەری ئەگرێ لە سەرەمەرگا بۆ ژیان ناگری کە بەجێ ئەهێڵێ، بۆ ئەوێش ناگری کە بۆی ئەڕوا، ئەوەنە یەقینی هەیە، بەڵام غەم و خەفەتی تاریکی شەو و زەحمەتی ڕۆژێتی لە پێناوی خوایە. ئەم چێژە چییە کە ئەمانە وەریان گرتووە؟ بە چی بۆیان دروست بووە؟ ئەی بۆ ئەمڕۆ ئێمە نوێژمان درێژ بێ هاوارمان لێ هەڵەسێ، خوتبەمان درێژ بێ هاوارمان لێ هەڵەسێ، دوعامان زۆر بێ هاوارمان لێ هەڵەسێ، ناتوانین زۆر لە خزمەت قورئانە دابنیشین، بێتاقەتە بین، هەڵئەسین، ناتوانین بە تەنها لە حزوری خوا دانیشین، کەچی ئەتوانین پێکەوە دانیشین چەند سەعات قسە بکەین و گفتوگۆ بکەین. ئەتوانین لەبەردەم شاشەیەکا بە چەندین سەعات دانیشین، بەڵام بێ شاشە پێمان ناکرێ دابنیشین. بۆچی ئەوەمان لێ هاتووە؟ بۆچی لەزەت وەرناگرین؟ بۆچی چێژ وەرناگرین لە تاعاتمان، لە عیباداتمان، لە خواناسیمان؟ کۆمەڵی ئەسباب هەیە کە زۆر گرنگە ئێمە بەو ئەسبابانە بڕۆین لەعل لە خوای گەورە دەرومان لێ ئەکاتەوە تاتی لەم زەمەنە خوا بەشکم دەرومان لێ ئەکاتەوە ڕەحمەتمان پێ ئەکا ئەم چێژەمان بۆ ئەگێڕێتەوە. سەیرکەن ئەسحابی پێغەمبەر صلی اللە علیە وسلم حەنظەلە یەکێکە لە هاوەڵەکان ڕۆژێک ئەچێ بە ئیمامی ئەبوبەکر ئەڵێ نافەقە حەنظەلە و ئەگری هاواری لێ هەڵساوە. ئیمامی ئەبوبەکر چیتە ئەی حەنظەلە؟ کورە تۆ نازانی ئەی ئەبوبەکر کورە مونافق بووم. بۆ مونافق بووی؟ کورە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم دڵێکم هەیە کە باسی ئاگر و بەهەشت و ئەمانەمان بۆ ئەکا ئاگام لە خۆم نامێنێ کەچی دوای یەمە ماڵەوە ئەو دڵەی ئەوێم نییە. ئەو لەزەتە ناکەم کە لەوێ ئەیکەم، ئەو چێژە وەرناگرم. ئیمام ئەبوبەکر ئەڵێ وەڵا منیش ئاوام، با بچینە خزمەت پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. کە ئەچنە خزمەت خۆشەویست، ئەفەرمێ ئەگەر ئێوە هەموو حەیاتتان بەو شێوازە بێ، لصافحتکم الملائکە، مەلائیکە یێن بە ئاشکرا بە چاوی سەر ئەیان بینن تەوقەتان لەگەڵا ئەکەن. فی الطرقات، لە ڕێگاکانا ئەیان بینن، وفی فروشکم، کاتی خەوتنتان لەسەر جێگەکە ئەیبینن، لە سوق و بازاڕا ئەیبینن مەلائیکە، ئاواتان لێیە ئەگەنە ئاستێکی وا مەلائیکە ئەبینن و مامەڵە لەگەڵ مەلائیکەتا ئەکەن. دەی بەچی ئێمە ئەم حاڵەمان بۆ دروست بێ کە ئەم ئەسحابانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە خزمەتی خۆشەویستا بۆیان دروست بووە؟ چۆن ئەم زمانەی ناوەوەی ئێمە بجوڵێ و چێژ وەرگرێ؟ الحمدللە زمانەکەمان هەموو چێژ وەرەگرێ. کاتی کۆرۆنا تۆزێ چێژەکانمان لێ تێک چوو بوو، دنیامان لێ هاتەوە یەک. ئێستا الحمدللە خوا لوتفی لەگەڵا کردووین، چێژەکانی دەرەوەمان هەیە. ئەی چێژەکانی ناوەوە چی بکەین؟ لە کۆرۆنای ناوەوە چۆن ڕزگارمان بێ؟ ئەفەرموون کۆمەڵێ هۆکار هەیە، یەکەم دانە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرمایشتێکا دیاری کردووە ئەفەرمێ ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان، سێ شت هەیە هەر کەس ئەو سێ شتەی تیابێ لەزەتی ئیمانی بۆ ئەگەڕێتەوە، لەزەتی عەقیدەی بۆ ئەگەڕێتەوە، بەروبوومی عەقیدە دارەکەی بەر ئەدا. ئەبێ ئەم سێ شتە هەبێ. یەکەمیان، ان یکون اللە ورسوله احب الیه مما سواهما، واللە ئەبێ خودا و پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم لە هەرچی شتی ترە خۆشتر بێ. ئەمە یەکەمین خاڵە. ئەبێ تۆ جەنگ کەیتەوە لە مادام چێژت نەماوە جەنگ کە، دیارە خەلەلێک هەیە بەسەر نەفسی خۆتا بڕۆرەوە بزان لە کوێ خەلەل هەیە. واللە ئەبێ خوا و پێغەمبەر صلی اللە علیه وسلم لە هەر هەموویان خۆشتر بوێ، لە هەرچی شتێ لەسەر زەوی خۆشتر بوێ. یەک. دوو. ئەبێ ئیماندارانت خۆش بوون تەنها لەبەر خاتری خوا. وأن يحب المرء لا يحبه إلا لله، وە ئەبێ کەسێکت خۆش بوێ تەنها لەبەر خاتری خوا خۆشت بوێ. بۆیە ئەم بەشە لە عەقیدە وێرانە، وەلاءمان وێرانە. ئێمە فێر بووین ڕقمان لە خەڵک بێتەوە، بەس فێر نەبووین یەکترمان خۆش بوێ. کورە ئەبێ ئەهلی ئیمان ئەوەندە یەکترمان خۆش بوێ لەبەر خاتری خوا، خوایە ئەم ئیماندارە لەم مزگەوتە هەموو خوایە تۆ خۆت ئاگات لێیە خۆشم ئەون لەبەر خاتری تۆ برامن کەسمن، ئا ئەمە وا ئەکا چێژەکەت ئەداتەوە، ئا ئەو لەزەتەی ئیمان کە نەماوە ئەگەڕێتەوە بۆت. سێهەم ئاگات لێ بێ زۆر قەت دڵت بە هیچ شتێکی کوفر خۆش نەبێ، چونکە وەلاء بەشێکە لە عەقیدە، بەڕاء بەشەکەی تریەتی. ئەفەرمێ، وان یعود وان یکرە ان یعود فی الکفر کما یکرە ان یقذف فی النار، ئەبێ زۆر بە زەحمەت بێ بەلایەوە کە بچێتەوە ناو ئاگر، بەلایەوە ئاسان بێ بچێتە ناو ئاگرەوە بەڵام نەچێتەوە ناو کوفر، لەگەڵ ئەهلی کوفرا نەبێ. موسڵمان ئەبێ زۆر وریا بێ لە بابەتی کوفرا، ئەبەدەن تەئیدی کافرێک نەکە، ئەبەدەن لەگەڵیان نەبێ، ئەبێدەن دڵە پێ خۆش نەبێ. ئینجا چێژەکەت بۆ ئەگەڕێتەوە. ئەم سێ بنەمایەی عەقیدە لە تۆیا نەبێ، حوبی خوا و پێغەمبەر صلی اللە علیە وسلم، حوبی موسڵمانان، ڕقبوون لە کوفر و کافریەتی، ئینجا لەزەتەکە وردە وردە ئەگەڕێتەوە و زمانی ناوەوەت ئەجوڵێ. فەرموویانە ذکری خوا زۆر زۆر بکە. لە حەدیثێکا ئەفەرمێ ثلاث من فعلهن فقد طعم الإيمان. سێ شت هەن هەر کەسێ بە چاکی جێبەجێیان بکا تامی ئیمان ئەکا، یەکەم، من عبد اللە وعلم انه لا اله الا اللە، عیبادەتی خوا بکە و بزانە هیچ پەرستراوێک لەسەر زەوی نیە ئیلا اللە نەبێ بە عەقیدەیەکی پاکەوە، وأعطى زکاة ماله طیبة بها نفسه، زەکاتەکەشت کە دەرئەکەی عەینەن چێژی ئیمانت بۆ ئەگەڕێنێتەوە، حەتا زەکاتی سەر فیترە بێ، زەکاتی ماڵتە هەرچیت هەیە. وزکی نفسە تەربیەتی نەفست دابەی، تەزکیەی نەفست کەی، ئەبەمانە چێژی ئیمان ئەگەڕێتەوە. کۆتا خاڵ بۆ ئەوەی چێژی ئیمانمان بۆ بگەڕێتەوە دوورکەوتنەوەیە لە گوناه. وەڵڵاهی دوور نەکەوینەوە لە گوناهەکانمان، بڕیار نەدەین لە حزوری خوایە، وەڵڵا ئەو چێژەمان بۆ ناگەڕێتەوە. تامی ئیمان ناکەین، نوێژ ئەکەین، ڕۆژوو ئەگرین، سەدەقە و خەیریش ئەکەین، بەڵام ئەو لەزەتە ناکەین. ئەبێ ئیللە هەر یەکەمان کۆمەڵێ گوناهمان هەیە بەینی خۆمان و خوا بگەڕێنەوە خوایە تەوبە ئیتر من واز لەو گوناهانە ئەهێنم ئەبەدەن نزیکیان ناکەومەوە. ابن القیم ئەفەرمێ ان للسیئة سوادا فی الوجه وظلمة فی القلب، ئەفەرمێ هەموو سەیئەیەک کە ئەیکەی نێوچەوانت ڕەش ئەکا، دڵت تاریک ئەکا، لاشەت دائەڕزێنێ و ڕقێک لە دڵتا بەرامبەر بە خەلائیق دروست ئەبێ، یان خەلائیق ڕقیان لە دڵیانا بەرامبەر بە تۆ دروست ئەبێ، و نقصان فی الرزق ڕزقیشی کەم ئەکا، یەکێک لە ڕزقەکان بریتیە لە کەم بوونەوەی چێژی ئیمان. ئەمەی کە عەرزم کردن ئەمەوێ عەرزتان کەم ئێمە ئەم شەو هاتوین بۆ لەیلەت القدر دانیشتوین بڕواکەن ئەم شەو شەوی عەهد و پەیمانە لەگەڵ خوایە شەوی دامەزراندنمان لەگەڵ خوایە شەوی وازهێنانە لە گوناه شەوی بڕیاردانە شەوی خۆمانووکردنە مانوو مەبە سوژدەی درێژ بەرە لەم شەوە مەهێڵە خەیاڵت بڕۆ ئەزانی ئەم چاوە چەنێ مانوو کردو بە شاشەی مۆبایلەوە دەمانووی کە لە خزمەتی قورئانە ئەم شەو ئەزانی چەنێک مانوو بووی بە گوناهەوە دەمانوو بە بە عیبادەت و تاعەتەوە لەعل خوای گەورە لەزەتەکەت ئەداتەوە چێژت ئەداتەوە واللە چێژی ئیمانمان وەرگرتەوە بڕواکەن ئیتر دڵی ئێمە پەیوەست ئەبێ بە مزگەوتەوە بشچینەوە هەر دڵمان لە مزگەوتە رجل قلبه معلق بالمساجد دڵت لە ناو مزگەوتا گەشە ئەکا پەروەردە ئەبێ دروست ئەبێ بۆیە هەر یەکێک لە ئێمە زۆر پێویستی بەوەیە بەینی خۆی و خوا ئەم شەو گەڕانەوەیەکی وەها بکا ئەم خاڵانەی کە عەرزم کردن یەکەیەکە لە دڵیا جێگیریان کاتەوە تەوبەیەکی سادیقانە کە لەعل خوا زمانی ناوەمان ئەجوڵێنێ زمانی ڕۆحمان ئەجوڵێنێ لە تاک تاکی عەبدایەتیەکان لە کەلیمە بە کەلیمەی ذیکرەکان کەلیمە بە کەلیمەی قورئان حەرف بە حەرفی قورئان لەزەت ئەکەین چێژ وەرەگرین خوایە گیان ئێمە ئەمشەو لەبەر خاتری تۆ کۆبووینەوە لەم شەوی 27 بەخوا پەروەردگارا تۆ خۆت ئەزانی ئەمانەی کە لەم مزگەوتە هەن و لە سائیری کوردستان و جیهانی ئیسلامیە کە دانیشتوون هەموو خەویان لە خۆیان زڕاندووە تەنها و تەنها لەبەر ئەوەی تۆ لێیان ڕازی بی. دەی خوای عەزیم ئەی خوای ڕەحیم هاوار بۆ لای تۆ ئەهێنین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت خوایە لە گوناهەکانمان ببورە یا ڕەبی خوایە ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت دڵمان وابەستەی خۆت کە شیرینی ئیمان بخەرە دڵمانەوە یا ڕەبی خوایە تاعەتەکان لە دڵمانا شیرین بکە عەبدایەتەکان لە دڵمانا شیرین کە یا ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت و کەڕەمی خۆت و بەزەیی خۆت دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە دەرگای خواناسی و تاعەت بەسەرمانا کەرەوە. بەخوا پەروەردگارا ئەگەر هیچ تاعەتێکمان نەبێ ئێمە لەم سەر زەویە تۆ خۆت شاهیدی ئێمە پێغەمبەرمان صلی اللە علیە وسلم چەند خۆشەوێ. بەخوا پەروەردگارا ئێمە خۆمان بە شوێنکەوتەی ئەو ئەزانین ئەگەرچی هەڵە و کەم و کوڕیمان هەبێ ئەگەرچی دڵمان مردبێ بە زاهیر شوێنی ئەو خۆشەویستەمان کەوتوین دەیا ئیلاهی سەلامی ئەم دڵانەی ئێمەی پێ بگەیەنە خۆشەویستی و مەحەبەتی ئێمەی پێ بگەیەنە ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت بەزەیی خۆت بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیه وسلم ببارێنە ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین یا ئەکرەم الاکرمین بەزەیی بەسەر ئوممەتەکەی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە. بەخوا پەروەردگارا زۆر بێکەسین ئەمڕۆ لە هەموو جیهانا هانامان تەنها و تەنها بۆ لای تۆیە. دەیا ئیلاهی بە هانامانەوە وەرە. دەیا ئیلاهی بە کەڕەمی خۆت ڕەحممان پێ بکە. ئەهلی غەززە سەرکەوتوو کە یا اکرم الاکرمین. خوایە پەنا ئەگرین بە تۆ لە فیتنە و ئاگری یەهود و نەصارا. یا ڕەبی خوایە ئاگرەکەیان لەسەر ئوممەتی ئیسلامی بکوژێنەرەوە. یا ئیلاهی داوات لێ ئەکەین حیساری سەر ئەهلی غەزە لاببە بەخوا پەروەردگارا شەرمەکەین سفرەی خۆمان ئەبینین یا ئیلاهی دەرگای خێر لە موسڵمانان بکەرەوە ئیلاهی داوات لێ ئەکەین موسڵمانان لەم زیللەتە ڕزگار کە ئیلاهی داوات لێ ئەکەین موسڵمانان لەم زیللەتە ڕزگار کە ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت دەرگای خێر بەسەرمانا واڵاکە نەسرەتمان بدەرێ یا رب العالمین گەورەییمان بدەرێ یا ئەکرەم الاکرمین. خوایە شەوی قەدرمان بە قسمەت کە ئەم ساڵەی بەسەرمانا دێ خوایە باشترین ڕزقمان پێ عەتاکە باشترین لەشساغیمان پێ عەتاکە باشترین ئەمن و ئاسایش و ئارامیمان پێ عەتاکە خوایە دڵمان ئارام کە خوایە ماڵمان ئارام کە خوایە وڵات و نیشتیمانمان ئارام کە تو گەورەی خۆت یا ئەرحەم الراحمین خوایە فەزحمان مەکە لەبەردەم خەلائیقا یا ئەکرەم الاکرەمین یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت ئەم ئیماندارانەی لێرە کۆبوونەتەوە خوایە تۆ خۆت ئاگات لێیە ئەمانە دەسی زەلیلی دوعا بەرز ناکەنەوە تەنها بۆ تۆ نەبێ ڕکوع نابەن تەنها لە حزوری تۆیا نەبێ بەخوا خوایە ئەم سەرە بەرزەیان نەوی ناکەن لە سوجدەیا نەبێ لە حزوری تۆیا دەیا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت هەرچی دوعایەک لەم شەوە بۆ تۆ بەرزەکەنەوە خوایە دوعاکانیان گیرا بکە آمین آمین والحمد لله رب العالمین.